کاک ڕیاز ئەمەنە ترسناکە لێ ترسی ئەمە. بۆیە ئێمە ناومان ناوە dragon. Dragon. بەڵێ. ئەمە خۆی لۆریە؟ بەڵێ. واتە کەلەی لۆریە. خەتەرناشە بەڵێ. باشە ئەمە توانای ڕۆشتنی کەم نەبووەتەوە ئەو هەموو درعە و ئەو هەموو plate ی لێ بەستراوە؟ بە تەبیعی توانای کەمە بێتەوە چونکە وەزنی زۆر قورسە خۆی 190 ڕە بەڵام لە کاتی زری پۆشکردنا ئەبێتە 140. بەڵێ. تایەکانیش درعە بە هەمان شێوە؟ تایەکانی هەر خۆی تایەکانی تایەکە خۆی درعە LT پێڵێن درعیش لە ناو run flat ی پێڵێن لە ناو تایەکە لەسەر wheel ەکەیش درع هەیە کە توانای 35 بۆ 50 کیلومتر ڕۆشتنی هەیە گەر تایەکە بتەقێ. ئەم ئۆتۆمبێلە تا چەندێ توانیویەتی گیانی هێزەکانی ناوخۆ و پێشمەرگە بپارێزێت؟ وەکو وتم ئەم ئۆتۆمبێلانە quality ێکی زۆر بەرزە چونکە ئێمە بە quality جیهانی ستانداردی جیهانی ئیشەکەین و هەروەها ستانداردی وەزارەتی ناوخۆ بۆیە تاقی کراوەتەوە لە هێزەکانی ناوخۆ تاقییان کردوێتەوە و پارێزراو بوونە ئۆتۆمبیلەکان سەرکەوتوو بوونە چونکە ئەو plate ەی کە بەکار هاتووە بۆ بەرگری لە زۆربەی چەکەکان جگە لە چەکە قورسەکان بەرگەی گردووە. لێرە جامیشتان دانا وازم تێست کراوە ئەم جامانە هەر ئەو جامانە کە لەسەر ئەمە یا هی ئۆتۆمبێلی ئەم جامانە ئۆتۆمبێلی ئاساییە ئەمە ئەم جامەیانە وەکو ئەویان نییە بە کەمترە ئەمە B شەشی پێڵێن ئەوە B حوتی پێڵێن ئەو جامەی ئەو لای مەدەنی ئەوش B حوتی پێڵێن ئەوانە ئەستورترە لەمە.